ئەمڕۆ لە شارۆچکەی کەلاری ناوەندی دارەی گرمیان بەتێز پێشخەری تەفگەری ئازادی و بەشداری کۆمەڵی گەنجانی وڵاتپارێزی کوردستان و ڕێکخراوی ژنانی ئازادی کوردستان و ژمارەیەکی بەرچاو لە هاوڵاتیانی دەڤەری گرمیان لە دژی پیلانگێڕی و دەستگیرکردنی ڕێبەری پارتی کرێکارانی کوردستان عەبدوڵڵا ئوچەلان ڕێپێوانێکی جەماوەری بەڕێوەچوو. ئەمڕۆ کە 17 ساڵ تێدەپەڕێ بەسەر پلانگێڕی دژی ڕێبەرمان، ئەمڕۆ لە هەر ڕۆژێک زیاتر گوشاریان لەسەر تون کردوەتەوە و دەیانەوێ لە کەسایەتی ڕێبەراپۆ بزوودنەوە شۆڕش گێڕەکە چۆکدا بدات و داگیکەر و هێزە پلانگێڕە نێودەوڵەتیەکان بکەنە مەرامی خۆیان. ئاستی ئەمڕۆی بزوودنەوەی ئاپۆچی کە پارتێکی شۆڕشگێڕی وەکو پەکەکە پێشنگایەتی دەکات لەگەڵ ئەوەی لە شەڕێکی سەختدایە و گەلی کوردیش لە چوارپاچەی کوردستان تاکە هیوای ئەو ڕێخستنە شۆڕشگێڕەیە. بەڵام ئەمڕۆ لە هەر ڕۆژە زیاتر نزیکی سەرکەوتنە. بۆیە ئەوە بۆتە فەرمان لەسەر هەمووان کە ناکرێت ڕێبەری ئازادی خوازان و خاوەن هزری خۆ بەڕێوەبەری دیموکراتی و هێڵی سیەم لە سیاسەتی دیموکراتیدا چیتر لە گونجی زیندان گۆشەگیر بکرێ. لە سەدەکانی ڕابردوودا هەمووان ئەزانین زلهێزانی ڕۆژئاوا بەتایبەتی و بەتایبەتی هێزی ئەمریکا و دەوڵەتانی زلهێزی وەکو ئەمریکا و ئیسرائیل هاتن وەکو ئەوەی کە خۆیان دەیانویست ڕۆژهەڵاتی ناوەڕاستیان دیزاین کردەوە و کوردستانیان کرد بە چوار پارچە. ئەمڕۆ بە هەمان شێوە لە پیلانگێڕی نێودەوڵەتیدا بەتایبەت لە نەوەتونەوە بە هەمان شێوە دەیانویست جارێکی تر لۆزانێکی تر سایکس بیسکۆیەکی تر بەسەر گەلی کوردا فەرز بکەن. بەڵام فکر و فەلسفە و ئایدۆلۆژیای ڕێبەر ئاپۆ کە لە دورگەی ئیمرالی لەدایک بوو، مانیفەستەی ئازادی گەلان کە لە دورگەی ئیمرالی لەدایک بوو، هەموو ئەو پیلانانەی پوچەل کردەوە. دەبینین ئەمڕۆ بەتایبەت لەگەڵ لەدایک بوونی سیستەمی خۆبەڕێبەری دیموکراتی لە ڕۆژئاوای کوردستان و لە باکووری کوردستان و پشتگیری و بەرخۆدانی گەلەکەمان لە باشووری کوردستان لە کۆبانێ و لە باکووری کوردستان پەیامێک ئەدا بە دوژمنانی گەلی کورد کە ئیدی ئێوە لە سەدەی 21دا جارێکی تر ناتوانن بەبێ گەلی کورد ڕۆژهەڵاتی ناوەڕاست دیزاین بکەنەوە. ماوەی 17 ساڵ یەکێک لە ڕێبەرەکانی کورد لە کوردستانی باکوور بە پیلانگێڕییەک دەستگیرکراوە و لە زینداندایە. هاوکات ساڵانەو لە ناوەڕاستی مانگی دووی هەموو ساڵێکدا هەوادارانی پەکەکە و بەشێکی بەرچاو لە ئازادی خوازانی کوردستان داوای ئازادکردنی ئەو ڕێبەرە دەکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گرمیان.